في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه ومن والاه. گەیشتینە باب الصلاة. لە باب الصلاة بە کورتی ان شاء الله ئەوڕۆ تەواوی دەکەین، بەس باسی نوێژ و ئەرکان و واجباتی نوێژ دەکەین و کەیفیەتی نوێژکردنەکە والباقی. عليكم السلام ورحمة الله. تەفاسیل ئیشاڵە لە ساڵانی داهاتوو باسی دەکەن، ئەوانەی کە ئیختلافی لەسەرە و هەندێک مەسائیل هەیە زۆر بە کورتی نەتیجەی ئیختلافەکان یعنی تەرجیحات باس دەکەن، مەسەلەن لە قنوت بخوێندرێنە نوێژی سبەینان یان نا، لەوانە بە تەرجیحات لۆتان باس دەکەن ئیشاڵە ئەگەر خوا عومری دا. كيفية كيف تصلي؟ یەکەم استقبال القبلە و تکبیر الإحرام، لەبەر حەدیسی اذا قمت الى الصلاة فاسبغ الوضوء ثم استقبل القبلە فکبر متفق علیه، ئەگەر چویە ناو نوێژ دەستنوێژەکەت بشۆ ڕوو لە قیبلە بکە و فکبر، فکبر ئەمرە كل أمر تفيد الوجوب ما لم يأت قرينة يصرفها عن الوجوب، هەموو ئەمرێک لە نەص لە ئایەت لە حەدیس ئەگەر ئەمر هات بە مانای واجبە، ئیلا دەبی قەرینەیەک بێ شتێک بێ پێمان بڵێ ئەو ئەمرە واجب نیە، فا ئەو ئەمرە قەرینەمان هەیە کە واجبە، نەک قەریمان قەرینەیەک بێتن نەک بەڵگەیەک بێ پێمان بڵێ واجب نیە، چونکە علیە الصلوە والسلام هەموو نوێژەکان تەکبیری کردووە، کەواتە ئەو ئەمرە للوجوبە بە مانای واجب دێ اللە اکبرەکە، و گۆتیشمان دەست بەرز کردنەکە یان الی المنکبین یان الی يسن أن يرفع يديه عند التكبير إلى منكبيه وتكون مضمومتين الأصابع، تەماشای پەنجەکانت دەبێ داخراو بێ نابی کراوە بێ، پەنجەکانت دەبێ داخراو بێ، لقول ابن عمر رضي الله عنه أن النبي عليه الصلاة والسلام كان يرفع حذو منكبيه إذا افتتح الصلاة وإذا كبر للركوع وإذا رفع رأسه من الركوع متفق عليه. عليه الصلاة والسلام دەرسەکانی بەرز دەکردەوە بۆ لای شانەکانی کاتێک کەوا دەستی بە نوێژ دەکرد و کاتێک کە دەچۆ ڕکوع و کاتێک کە هەردەستاوە، حەدیسەکەشمان صحیح. یاخود دەتوانی هەتا لای جێیەکانت بەرزی بکەیەوە بەو شێوازە دەستەکان بە هەمان شێوە پەنجەکان داخراو بیتن، لحدیث مالک بن حویرث رضی اللە عنه ان علیه الصلاة والسلام کان اذا کبر رفع یدیه حتی یحاذی بهما اذنیه، هەتا ئەو شێوە دەگاتە ئێرکانە، اخرجه مسلم. لە هەندێک ئەخطاء هەیە کابرا دەستی ئاوا لێ بکا ڕووی لە خۆی بێتن یان ئاوا بکاتن، ئەوانە هەمووی خەتەئن، دەبێ ڕووی لە قیبلە بێ یاخود هەتا شانەکان یا هەتا جێیەکانی بەو شێوە بێ. شێوازی دەست گرتنەکانمان یان ئەوەتە دەستی ڕاست لەسەر چەپ دادەنێی ئەلێرەوە واریدە تاوەکو ئێرە، یاخود ئەو ئێسکە دەگری. ئەوە دەیگری بەو شێوەیە دەتوانی. لە ئایا لە چێندەر بێتن لە ژێر ناوک بێت لەسەر سینگ بێتن لەوە ئیختیلاف لە مەزاهیب هەیە، هەندێک لە مەزهەبەکان دەڵێن لە ژێر ناوک بێتن، هەندێکیان دەڵێن لەسەر ناوک بێ، هەندێک دەرێ لەسەر سینگ بێتن، بەڵام قەولی صحیح وایە علیە الصلوة والسلام دەستی بە شێوازێک بووە یەعنی هەیئەتی نوێژی جوان پێوە دیار بێ، نەک کابرا بەو نەوعە ڕاوەستیتن، ئەوە لە شێوازی نوێژ نایەتن، فە قەولی صحیح وایە لە سینگ بێتن سینگ بەسەرەوە، بەڵام نەک ئاواش لێ بکا و نە ئاواشی لێ بکاتن، ئەوە خەتەئەکانیش دیارن چەند خەتەئێ دیارە لە ثم يقبض كوع يديه اليسرى بيده اليمنى ويضعهما على صدره أخرجه الألباني في صفة صلاة النبي أو يضع يده اليمنى على كف ذراعه الأيسر ويضعهما على صدره لحديث وائل بن جحر فكبر أي النبي عليه الصلاة والسلام ثم وضع يد اليمنى على ظهر كفيه الأيسر والرسغ والساعد. تەمەشای ئەلێرەوە دەتوانین گوتمان کابرا ئەگەر چۆ ناو سەف، سەفەکە زۆر قەرڵ بوو نە ئاوا نەکاتن لۆی تەنیشتەکانی ئیزعاج بکە، دەتوانی ئاوا بکە ئەو کات. بەڵام ئەگەر بە تەنیا بوو بەڵێ ئا لۆی ئەوانی تەنیشتت ئەوە نەبی ئیزعاج نەکەی بەو شێوازە بیتن دەتوانی ئەو کات خۆت تۆزەک بینەوە یەکتر، بەڵام حديث ترمان لحديث كان يضعهما على صدره أخرجه ابن خزيمة وصحه الألباني. لەسەر سینگیشی دادەنا فە سینگ دانان ئەلێرەوە سینگ حسێبە تاوەکو ئەوەندە ئەوان نەبی بە شێوازێک بی کەوا ناشیرنی هەیئەتی نێژەی تێدا بی و بە شێوازێکیش نەبی وتمان ئیهمالی تێدا بیت. سەحیح وایە سەحیح وایە دەستەکان ڕاست بی ئەو دەستە ڕاست بی نە خواری تێدا بی نە لۆ سەرەوە نە لۆ خوارێ ڕاست و ڕاست لەسەر سینگ بەو شێواز ئەوجا ئەلێرەوە بینە هەتا ئێرکانە. لەسەر سینگ بۆتمان ڕاست دەها تەمەشای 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 ئەوەت نییە ڕاستی کەوە ئەوە ڕاست کەوە ڕاست ئەوەش ڕاست کەوە ئەوەش ڕاست کەوە ئەوە هەر سینگە سینگ حسێبە. ناخۆشە ڕاوەستانی لە هەیئەتەکە ناخۆش دەبی ئاوالە یەعنی خوای گەورە تەکلیفی شتەکە لێ ناکە کە ئیزعاج لا یکلف الله نفسا ئەوە چیە یەعنی ئەوە لۆ خۆت ئاگات لە نێژی نامینێ ئەو عەزەڵات و شتانە زۆر بە تەبیعی زۆر بە تەبیعی ئەو دەستە زۆر تەبیعی خۆت ئەو دەستە داوا ڕاستکەوە شەنەوە ڕاستکەوە تەواو سەر سینگە تەواو ئیلا کە کابرا دەستی زۆر درێژ بی ئەویان بەرزی کات وکان یضعهما علی صدره دەشتوانی بەرزتری بکەیەوە لۆ سەر سینگت بەرزتری بکەی لۆ سەر سینگ بەڵام بە شێوازێکی ناشیرن نەبێتن وەکو لە ڕسمەکە ئەوەی سێم دیارە ئەوها لەبیتن ئەوە ئەوە خلافە پێیەکان چۆنی پێیەکان پێیەکانیش بە هەمان شێوە لە ئاستی شانەکانت بێ پێیەکان لە ئاستی شانەکانت بێ لۆی کاتێک کەوا لە نوێژی جەماعەت ڕادەوەستی پێیەکان بە پێ یەکتر وەدەنێن سنووری ئەو تەنیشتەت نەبەزێنی و ئەو تەنیشتەشت نەبەزێنی پێیەکانیشت بە تەواوی بگەنە پێ یەکتری لە ئاستی شانەکانت بی نە زۆر تەسکی بکەیەوە لەوەی ئەوەکانی تەنیشتت پێ ئیزعاج بن بینە پێش ئەوە ڕاوەستن نە زۆریشی بکەیەوە ئەوان ئیزعاج کەی و ئەگە بە تەنیاش بووی بە هەمان شێوە لۆیە قەولی صحیح جویا دەنێن نێوان پێیەکانت بستەک بیتن کەوا دەکاتن خارجی پێیەکانت دەکاتن خارجی شانەکانت ئەو ئاستە بیتن و بە شێوازێک بیکەوە ئەوەی تەنیشتت ئیزعاج نەکەی و بە جوانی ڕاوەستی. تەمەشاکردنی نوێژ، وينظر إلى موضع سجوده لقوله عائشە رضی اللە عنها عن صلاته علیه الصلاة والسلام ما خلف ما خلف بصره موضع سجوده علیه الصلاة والسلام قەت چاوی لە شوێنی سوجدەی خۆی لانەدەبرد. چاوی لانەدەبرد ئیلا تەمەشای شوێنی سوجدەی خۆی دەکرد، ثم یقرأ دعاء الاستفتاح وهو سنة وادعیة الاستفتاح کثیرە، دوعای ئیستیفتاح دەخوێنرێ سوننەتیشە، اللهم باعد بینی وبین خطایا کما باعدت بین المشرق وجهت وجهی للذی سبحانک اللهم وبحمدک، هەر یەک لەوانە سوننەتە بخوێندرێتن. ثم یستعیذ اعوذ باللە دەکا، با سێ شێواز اعوذ باللە مان هەیە، اعوذ باللە من الشیطان الرجیم، اعوذ باللە السمیع العلیم من الشیطان الرجیم، اعوذ باللە السمیع العلیم من الشیطان الرجیم من همزه ونفخه ونفثه، هەر یەک لەوانە بیڵێ، ثم یبسمل ای یقول بسم اللە الرحمن الرحیم ثم یقرأ الفاتحة فی کل رکعە لقوله علیه الصلاة والسلام لا صلاة لمن لم یقرأ بفاتحة الکتاب بفاتحة الکتاب. لێرەدا ئیختلافێک دروست دەبێ ئایا ئەگەر ئیمام سەڵاتی جەهری بوو ئێمە فاتیحە بخوێنین یان نەخوێنین؟ ئیختلاف لە بەینی مەزاهیبەکان هەیە هەندێکیان دەڵێن قراءة الامام قراءة الماموم ئەگەر ئیمام فاتیحەی خوێند تەنها ئەتوو لەسەرتە تەئمین بکەی پێویست ناکە فاتیحە بخوێنی بەڵام قەولی صحیح لەبەرئەوەی ئەو حەدیسەمان هەیە لا صلاة لمن لم یقرأ بفاتحە الکتاب نوێژ نیە لۆ کەسێک کەوا فاتیحە بخوێنیتن فلێرا دەبینین کە، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا، ئەوە خاصە، یەعنی کابرا ئەگەر ئیمام قورئانیشی خوێند مەجالیشی نەدای تۆ فاتیحاکەت بخوێنە بەڵام بە هەمس بیخوێنە ئەوانەی چاردەورت ئیزعاج مەکە ئیمامی ئیزعاج مەکە بە هەمس بێتن و ئیعتیادی فاتیحاکەی خۆت دەخوێنی لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب دەبێ فاتیحە بخوێنرێت. مامۆستا هەیە لەگەر فاتیحە وی ئەترا ئیمام دەفەرمی بسم الله الرحمن الرحیم بسم الله الرحمن الرحیم دەرێ الحمد لله رب العالمین ئێستا باشتر لەگەری دەرێت ئەوە دەڵێ هەندێک فتوا هەیە دەڵێ ئەگەر ئیمام مەجالی مەئمومی نەدا یعنی پاش فاتیحای کە خەڵک گۆتی ئامین یەکسەر دەستی بە قیڕاءە کرد چ بکا؟ هەندێک لە ئیمامەکان دەڵێن بەینی ئایەت با ئەو بخوێنی هەندێکیش دەڵێن نا پاشی فاتیحای ئەو ئەوجا دەست پێ بکە قەولی صحیحیش وایە تەئمینت کرد کە ئەو دەچێتە ناو سوڕەتێکی کورت ئەتوو فاتیحاکە بە کورتی بخوێنە و یەعنی مەدەکانی درێژ مەکە بە قەسڕ بیخوێنە یەکسەر لۆی جێ لە ئیمام ڕابگری ئەوەندە واریدە. مامۆستا بەنسبەت اعوذ باللە من الشیطان الرجیم یانی پێش دوعای ناو نوێژی بکەین؟ نا نا پاشی دوعای کە دەچێ ناو قورئان خوێندن واذا قرأت القرآن فاستعذ بالله. وإذا كان المصلي لا يجد ئەو ئەگەر مصلي. نەیدەزانی قورئان بخوێنیتەوە، نەیدەتوانی بە هیچ شێوەیەک فێر نەدەبوو فاتیحە بخوێنتەوە، زکرێکی تر دەکاتن، سبحان اللە والحمد للە ولا الە الا اللە واللە اکبر ولا حول ولا قوة الا باللە. ئێ خۆ فاتیحەش تەقریبەن هەر ئەوەندەیە. کابرا گەر ئەوەندە فێر بی ئەویش فێر دەبیتن، بەڵام ئەوە حەدیسی ئەبو داودمان هەیە ئەگەر کابرا نەیزانی هەر نەیتوانی فێر بیتن با ئەوە بەو شێوازە. ويجب عليه المبادرة بتعليم الفاتحة ثم يقرأ بعد الفاتحة ما تيسر من القرآن ئەم سورة إما سورة كاملة أو عدة آيات. تەمەشای لە دوای فاتحە سوننەتە سوننەتە بەشێک لە قورئان بخوێنێتن بەشێک لە قورئان ئەوەی واجبە فاتحەیە لە دوای فاتحە بەشێک لە قورئان فاقرأوا ما تيسر منه هەندێک بخوێنن ئەوەی کە پێتان دەکرێ. عولەماکان دەڵێن ئەگەر سوڕەتێکی کاملت خوێند بها و نعمە، ئەگەر سوڕەتێکی کاملت نەخوێند سێ ئایەت بخوێنە. لەبەر ئەوەی بچووکترین سوڕەت لە قورئان سێ ئایەتە، سێ ئایەت بخوێنە ئەوە سوننەتە. السر ببسم الله الرحمن الرحیم فی صلاة الجهریە لە سەڵاتی جەهریدا ئیمام سوننەت وایە سوننەت وایە سڕ بە بسم اللە بکا ئەگەر جەهری پێ کرد مانای ئەوە نیە بیدعای کرد مانای ئەوە نیە بەڵام تەتبیقی سوننەتێکی نەکرد و موباحێکی ئەنجام دا تێگەیشتن یەعنی هەر کاتێک ئەتوو کە سوننەتێکت تەتبیق نەکرد مانای ئەوە نیە ئەتوو موبتەدیعی بیدعەت کردیە نا ئەسڵەن ئەوەی برێ بیدعەیە موبتەدیعە لەبەر ئەوەی کیباری عولەما ئیمامی شافعی دەرێ جەهری پێ بکە ئیمامی شافعی کە ئیجتیهادی کردیە دەڵێ جەهری پێ بکە و دەلیلی هەیە بەڵام دەلیلی صحیحمان وایە کە ئەو حەدیسەیە حەدیسی صحی مسلم عن شعبة قال سمعت قتادة يحدث عن أنس قال صليت مع رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر وعمر وعثمان فلم أسمع أحدا منهم يقرأ بسم الله الرحمن الرحیم. نوێژم لە دوای پێغەمبەر علیە سڵات وسلام کرد لە دوای هەر سێ خەلیفەکەم کرد گوێم لە کەسیان نەبوو بسم اللە یەکە برێن هەمووی بە سڕی دەیان گوت یەکسەر دەچۆ ناو الحمد للە رب العالمین یعنی کاتێک کە بسم اللە جەهری پێ نەکرێ اعوذ باللەش ئەولاتر کە جەهری پێ ناکرێ. مامۆستا ئەگەر گۆتی ئیمام گۆتی بسم اللە الرحمن الرحیم ئەجە فاتحە نوێژ بەتال دەتۆ؟ نا نە تازە چمان گۆ گۆتمان ئەگەر جەهری پێ کرد بیدعای نەکردیا. شتێکی موباحی ئەنجام دایە ئیقتیدا بە ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ بەڵام قەولی صەحیح وایە لەبەر ئەو حەدیسانە بسم اللە بە جەهر نەکە بەڵام ئەگەر کردیشی بیدعە نییە ئەو کەسەی بێ بیدعەیە ئەو موبتەدیعە. السر ببسم اللە دیسان عن انس بن مالک انه حدثه قال صلیت خلف النبی علیه الصلاة والسلام وابی بکر وعمر وعثمان فکانوا یستفتحون بالحمد لله رب العالمین. یەعنی ئەوە تەوزیحی زیاتر تێدایە ئەو حەدیسە لا یذکرون لا یذکرون بسم الله الرحمن الرحیم فی اول قراءة ولا فی آخرها یەکجاری تەوزیحی دا حەدیسەکە یەکسەر دەچێ ناو یەعنی کاتێک کە ئیمام یەکسەر اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم بە هەمز دەیرێ بە جەهرا الحمد لله رب العالمین یەکسەر دەستە ناو ئەو. فە ئەوە خیلافە ئایا ئایەتە یان نا، قەولی سەحیح ئایەتە، بەڵام ئێمە خۆ ئینکاری ئەوە ناکەین ئایەتە، ئێمە دەڵێن کەیفیەتی قیرائەکەی سڕیە، هەر ئەوەندەیە، لەبەرئەوە اقتداء بالرسول علیە الصلوة والسلام، دوو حەدیسمان هەیە لە صحیح مسلم علیە الصلوة والسلام جەهری پێ نەکردیە بە سڕی خوێندیتەوە، مادەم بە سڕی خوێندیتەوە ئێ ئێمەش اقتدا بەو دەکەین، وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا. ولکم فی رسول اللە اسوە حسنە ئێمەش ئیقتیدا بەو دەکەین علیە الصلوە والسلام و تەواو. نا نا بەس یەکەم جار کە یەکەم جار ئیستیعاذە دەکەی ثم يركع قائلا الله اکبر گوتمان دەست بەرز دەکەیەوە یاخود لۆ شانەکان یا بۆ لای جێیەکانت و دەچیە ڕکوع هەندێک غەڵەت لە ڕکوع پشت یان زۆر قیت کەیەوە یان زیاد بیبەیە خوارێ. پشتیش دەبێ ڕاست بی بە هەمان شێوە لە ڕکوعدا پشتت ڕاست بێ وەکو لە ڕسمەکە دیارە. كان عليه الصلاة والسلام إذا ركع فرج أصابعه وإذا سجد ضم أصابعه. کاتێک کەوا ڕکوع دەبەی پەنجەکانت بکەوە لەسەر چۆکەکانت پەنجەکانت کراوە بێ. باشە کراوە بێ بەڵام کاتێک کە سجودە دەچێ سجود پەنجەکانت داخراو بێ ڕوو لە قیبلە بێت ئەوەشیان بە هەمان شێوە لە سوننەتی علیە الصلوة والسلام یقول فی السجود سبحان ربی العظیم و سوننەتە دوعایەکانی تریش بکەی سبحان سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي ولوالدي سبوح القدوس رب الملائكة والروح هەر یەک لەو دوعایانە. دیسان غەڵەتەکان گوتمان یان پشتت قەوس کەیەوە زۆر لۆ خوارەوە بچی یانیش سەرت بەرز بی ئەوانە هەموویان غەڵەتن. ثم يرفع رأسه من الركوع قائلا سمع الله لمن حمد ويسن أن يرفع يديه كما سبق سوننەتیشە دیسان دەستی بەرز کاتەوە یان ئەوە یان ئەوە. ثم يقول بعد أن يستوي قائما ربنا ولك الحمد لەگە بەرزکردنەوە سمع الله لمن حمد ربنا ولك الحمد یعنی ئەوە هەستانەوە ربنا ولك نەک هەر لەگە لەوەی ربنا ولك یاخود اللهم ربنا لك الحمد و مەئموم دەتوانێت تەنها برێ ربنا ولك الحمد کاتێک کە ئیمام دەڵێ سمع الله لمن حمده مەئمومەکان ئەوانەی لە دواوە تەنها دەتوان برێن ربنا ولك الحمد. غەڵەتێکی تر دیسان بە هەمان شێوە زۆر کەس ئەوها دەست بەرز دەکاتەوە لە پاش ئەوەی کە لە ڕکوعی هەر دەستەوە وە دەزانی دوعایە دەبێت دەستی بەرز کاتەوە بەو شێوەیە بەڵام ئیقتیدا وایە یانی سمع اللە لمن حمدە ربنا ولک الحمد نەک برێ ربنا ولک الحمد وایە دوعایە بەڵام سوننەت وایە وا بیت یانی هەندێک جار دوعاکردن دەست بەرز ناکرێتەوە وەکو ئیمام لە خوتبە پەنجە بەرز دەکاتەوە نەک دەست بەرز کاتەوە ئەوە اقتداء بالرسول علیه الصلاة والسلام. سوننەتیشە جار بە جار یان دەتوانی سوننەتە ئەوە یەکێک لە سوننەتەکانە پاش ئەوەی ربنا ولک الحمد دەستی خۆت بگریەوە حمدا كثيرا طيبا مباركا فيه ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت دوعاکان بە کەیف خۆت دەکەی و دەستیشت بگریەوە بە هەمان شێوەی فاتحە ئەوە سوننەتە ئەگەر نەشیکەی اعتیادیە. ملء السماوات والأرض وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك العبد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد أخرجه مسلم. ئەوجا دەچێ لۆ سوجدە، ثم يسجد قائلا ويقدم رکبتیه قبل یدیه عند السجود لحدیث وائل، دیسان لەوەشدا خیلافێکمان هەیە کاتێک دەچێ سوجدەی ئایا دەستت دەبەی یاخود چۆکەکانت دەبەی؟ دوو حەدیسمان هەیە، حەدیسێکمان هەیە علیە الصلوة والسلام دەڵێ وەکو حوشتر مەبن کە چۆک دادەنێ لە عادی، بەڵام حەدیسێکمان هەیە تەفسیری ئەویان دەکاتن. لەوەدا خیلاف هەیە ئایا حوشتر یەکەم جار چۆک دەستی دادەنێتن دوایە پشتەوەی دادەنێ یان پشتەوەی دادەنێ یان پێشەوە دادەنێ ئایا ئەوانەی پێشەوە ناوی دەستە یان ئەوانەی پشتەوە عەرەب ئیختلافیان هەیە تێدا بەڵام حەدیسێکی صحیحمان هەیە کە ئەهلی سوننەن هەموویان ڕیوایەتیان کردیە، وائیلی کوڕی حوجر دەگێڕتەوە، رأیت النبی علیه الصلاة والسلام اذا سجد وضع رکبتیه قبل یدیه، علیه الصلاة والسلامم دیت کاتێک کە سوجدەی دەبرد چۆکەکانی دادەنا پێشی دەستی. ئەوانە سوننەتن، ئەوانە واجب نین، کەسێک کەوا چۆکی تەواو نیە، کەسێک کە پشتی تەواو نیە، کەسێک کەوا تەوازنی تەواو نیە دەتوانی دەست دانێ. یان دکتۆر تەوسیەی دەکاتن بە چۆک دامەنیشە لەبەرئەوەی حالەتێکی وای هەیە، ئەوانە سوننەتن. وئیلا ئەویتکە دەتوانی دەست دانێ، بەڵام سوننەت علیە الصلوة والسلام وەکو لەو حەدیسە هاتە اذا سجد وضع رکبتیه قبل یدیه، چۆکەکانی دادەنا پێشی دەستەکانی. ويجب أن يسجد المصلي على سبعة أعضاء رجليه وركبتيه ويديه وجبهته وجبهتيه ومع الأنف تەمەشای. ولا يجوز يرفع أي عضو عن الأرض أثناء السجود مصلي دەبێتن هەردوو لاقەکانی لە سوز دەبێ، چۆکەکانی لە سوز دەبێ، دەستەکانیشی لە سوز دەبێ، ئەوە شەش، وەنیە؟ نیوچەوان و لوتوشی، لوتی، ئەوە حەفت. ئەوەندەی هەمووی لە سوز دەبێتن، نابێ هیچ لەوانە بەرز کاتەوە. هیچ لەوانە بەرز کاتەوە. هەندێ غەڵەتمان هەیە لە کاتی سوزدەدا. باس دەکەین ئێستا. هەندێ غەڵەت لە سوزدەدا. دەست دانان بەم شێوازە. حەدیسمان هەیە علیە سڵات وسلام دەرێ وەکو دوور لە ڕووتان سەگ دامەنیش لە سوجدە دەبێ ئەو دەستەت بەرز بێتەوە ئەو ئەنیشکەت بەرز بێتەوە باشە نابێ لۆ ژن و پیاو یەکە هەندێک فتوا هەیە دەرێن وەڵا ژنەکان با خۆ نا وانیە لۆ ژن و پیاو یەکە ئەوە غەڵەتە دەستت لە ئەنیشکت لە زەوی بێتن دەبێ ئەنیشکت بەرز بێتەوە و تا دەکرێ ئەنیشکەکانت کراوە بێ لەبەرئەوەی علیە الصلوە والسلام چویتە سوجدە سپیاتی بنباڵی دیار بووە بەڵام ئەگەر لەناو جەماعەت بووی بیهینەوە لەبەرئەوەی تەنیشتەکانت بێزار مەکە لا ضرر ولا ضرار. یسن فی السجود ان یبعد عضیه عن جنبیه تازە باسمان کرد سوننەتە ئەنیشکەکانی لە لە چۆکی دوور لە ڕانەکانی دوور بێخیتەوە لە خۆی دوور بێخیتەوە کان یسجد حتی یری بیاض ابطیه علیه الصلاة والسلام سوجدەی دەبرد تاوەکو سپیاتی ژێر باڵەکانی دیار بوو الا اذا کان ذلک یؤذی من جانبه ویسن فی السجود ان یبعد بطنیه عن فخذی بەهەمان شێوە سوننەتە زگت لە چۆکت دوور بکەوێتەوە ئەوەندە نەنوشتیەوە ئیلا ئەگەر یەعنی مزگەوت زۆر قەرەباڵغ بوو چوونە ناو یەکتری لەبەر ئەوەی ئیستیفادەی موسەڵیەکانی پشتەوە جێی ببتەوە ئەوە قەیناکە وە ئیلا دەبی ئێستا ئەوانەی مە باشە یەک مەتریان دانایە مەترێک کافیە. و بە هەمان شێوە ئەژنۆیەکانی دەبی لێک بکاتەوە نابی پێچی وەنیەتن. بەڵام پێیەکانی دەبێ پێک وێبێ هەردوو پێیەکانی لە سوزدە پێک وەنێ لەوەی دواوەی لێ دیار نەبی لە کاتی سوزدە ئەگەر تۆزە خۆشی بەرز کردەوە لفعل عليه الصلاة والسلام لەبەرئەوەی عليه الصلاة والسلام وا سوزدەی بردیە لأنه كان يرص عقبيه في السجود پێیەکانی ئاژنەی پێی پێک وەدەنان پێکی وەدەنووساندن لە نوێژدا. تەمەشای بەڵێ لە سوزدەدا کاتێک لە سوزدە پاژنەکانی پێت پێگوەنێ ئێستا لە ڕسمەکان دیار دەبیتن تەمەشای يكره أن يتكئ المصلي بيده على الأرض في السجود لقوله علیه الصلاة والسلام لا یبسط احدکم ذراعیه انبساط الکلب متفق علیه کەسێک با لە ئێوە سوجدە نەباتن لەسەر زەوی درێژ نەبێ وەکو دوور لە ڕووتان تکرم وەکو سەگێ نابێ گوتمان ئەنیشکت لەسەر زەوی دابنێ باسمان کرد غەڵەتەکانی سوجدە جار وایە پێیەکان لەسەر یەکتر دادەنێ پێیەکان لەسەر یەکتر دادەنێ ئەوە غەڵەتە لە سوجدەدا دەبێ پێیەکانت پێک وەبێتن وەکو لە ڕسمی دووەمدا دیارە ماشاءاللە ئەوەش بەڵێ وەڵای ئەو فیشەیە تەواو نییە دیارە بیبەستم بزانم ئەوڕۆ هاتینە ئێرەیش تەواوی دیارە. تا ئێرەی باشی نابوو. قدر الله ما شاء. با بڕۆین. بەڵێ ئەوە لە سوزدە گوتمان پێیەکانت ئەژنۆیەکانی پێک پێ وەدەنێی و هەروەها پەنجەکانت بەو شێوازە لە زەوی دەبێتن و سینگی پێت لە زەوی دەبێتن و پێکان پێدن. کاتێک لە سوجدە هەردەستیەوە لە سوجدە هەردەستیەوە سوننەتە دەستەکانت لەسەر چۆکت بێ بەو شێوەیە لەسەر چۆکت بێ پەنجەکانت نەکرێتەوە لەسەر چۆکت بێ و هەروەها دانیشتنەکەت پێی چەپت خوار کەیەوە و لەسەری دانیشی پێی چەپت خوار بکەیەوە و لەسەری دانیشی هیچ دیارە لێتان؟ عەفو پێی چەپت خوار دەکەیەوە عەفو عەفو پێی چەپت خوار دەکەیەوە ڕاستت بەرز دەکەیەوە ڕاستت بەرز دەکەیەوە دەچەقێنی وەکو لە سوزدەی کووە پێی چەپیشت خوار دەکەیەوە لە سوزدەدا سبحان ربی الأعلى دەگوترێ و هەروەها هەندێک دوعای کە سوننەت بەڵێ نا. قدر الله ما شاء. USB کە باشترە بەڵام ئەوەیان دانێ. والله عیبی هەیە بەس با هەبیتێ. ثم يرفع رأسه قائلا الله أكبر ويجلس بين السجدتين مفترشا رجليه اليسرى ناسبا رجليه مفترشا رجليه رجله اليسرى ناسبا رجله اليمنى. خمان پێی چەپت خوار دەکەیەوە پێ ڕاستیشت دەچەقێنی و سوزدە دەبەی وەکو لە ڕسمەکە دیارە ئەگەر لێتان دیار بێ. هەندێک غەڵەت هەیە لە سوزدەدا پێکانت لە سێک دانێ یان هەردوو پێکان ئیفتراش بکەی بەڵام قەولی صحیح وایە کە لە سوزدە هەردەستیەوە ئەوە صحەکە وایە ڕاستت بچەقێنی و چەپیشت ئیفتراش بکەی. بەڵێ. علیه الصلاة والسلام وا نوێژی کردیە، صلوا کما رأیتمونی اصلی، ئێوە وا نوێژ بکەن وەکو ئەوەی من کە نوێژی دەکەم. کابرا ئەگەر زەرور بوو ئیختلاف بکە قەی ناکە لەبەر زەرورەت، وەڵا وئیلا نابێ ئیختلاف بکە لەبەر ئەوەی ئەوە صلوا کما رأیتمونی اصلی. لە سوجدەدا کە هەر دەستیەوە لە ڕکوع لە سوجدە بە هەمان شێوە دەستەکانت لەسەر ڕانەکانت دادەنێی و پەنجەکانیشت ناکەیەوە لەوێ. دوایە سوجدەکی تر دەبەی بە هەمان شێوەی سوجدەی یەکەم. سوننەتە لە کاتی دانیشتن لە نێوان سوجدەکان برێ رب اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. هەستانەوە چۆنیەتی هەستانەوە لە نوێژدا وتمان چۆن یەکەم جار ثم ينهض من السجود الى الركعة الثانية معتمدا على ركبتيه تەمەشای یەکەم جار چۆکمان دانەوە نیە؟ بە هەمان شێوە یەکەم جار چۆک هەردەگری ئەوەی دەرێ یەکەم جار چۆک دانێ یەکەم جار چۆک هەردەگری ئەوەی دەرێ یەکەم جار دەست دانێ یەکەم جار دەست هەردەگری ئەوانیش بەڵام لەگەر هەندێک بەڕێز کە دکتۆر بوون باس ئەو مەوزوعەم لەگەر کردنەوە دەیانگوت هەستانەوە بە چۆک یەکەم جار دەستت لە عەردی بێ باشترە نەک دەستت هەگری و لەسەر چۆک زەختەکە نەکەوێتە سەر چۆک لە دانیشتنیش دەیانگوت دەستەکانت دانێ پێشی چۆکت وا باشترە لەبەر ئەژنۆ ئەوانە وئیلا سوننەت وایە لەسەر چۆک دانیشی ئەگەر لۆ سحەتت زەرەری نەبوو و سوننەتیش وایە چۆکەکانت بەرز کەیەوە بە دەستیش ئەگەر هیچ ئەوەک نەبوو ئەوانە سوننەت. ثم يصلي ركعة الثانية ڕکعاتی دووەمیش دەکەی وەکو ڕکعاتی یەکەم بەڵام اعوذ بالله تێدا نییە لە نیهایەتی ڕکعاتی دووەم تەشەهود دەبەی تەشەهودی یەکەم مفترشە وتكون هيئة يده اليمنى كما في الصورة يقبض أصابع الخنصر بالبنصر ئێستا دەیگەینێ و يحلق الإبهام الوسطى ويشير بالسبابة عند الدعاء أي عند عبارة في التشهد في معنى الدعاء ويقبض جميع أصابع يده اليمنى ويشير بسبابه عند الدعاء أما يده اليسرى فيقبض بهما. أه تەمەشای لا تەشەهوددا تەبعەن ئەو دەستەت وایە لەسەر چۆکتە ئەو دەستەشت بەو شێوەیە بەو شێوەیە سوننەت وایە بەو شێوە بگیرێتن ئاوا لە و ئیمامی شافعی دەڵێتن دەبێ بکرێتە وەکو ڕەقەمی تسعە بێ ئەوها لە بێتن لە خیلاف هەیە ئایا ئەوە تسعەیە یان ئەوە ئەوان ئەوەی بە تسعە لێک دەدەنەوە بەڵام ئەوە الاصح قەولی صح وایە وابیتن لە کاتی دوعاکردندا لەو جێیانەی کە دەگەیە دوعا سوننەتە حەرەکەی پێ بکەی. سوننەتە واجب نییە. ئەگەر سوننەتێک بۆ جێگای تێڕامانی خەڵک و جێگای بۆ فیتنە مەیکە باشترە. یەعنی مەلامان هەیە لەو هەولێرەی منداڵێک لە تەنیشتی نوێژی کردووە پەنجەی جولاندووە خەریک بووە پەنجەی بشکێنی. باشە خەریک بووە پەنجەی بشکێنی لەسەر سوننەتێکی پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام. ئێ ئەو سوننەتە لەکن ئەو نەوعە مەخلوقەی نەکرێ باشە. مەیکە تۆ سوننەتێکە و لەلای ئەوە نەکرێ باشترە. تەشەهودەکە ئەوەی واردە کەلیماتەکان التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ لە صفەی صلاة النبی حەدیثێکمان لۆ دەنی ئیبن مەسعود دەڵێتن فلما مات علیه الصلاة والسلام نقول فی التشهد السلام علی النبی نەمان دەگوت السلام علیک ایها النبی بەڵام عیبادەت تەوقیفیە. كما ورد عليه الصلاة والسلام چۆنی هیناوە ئاوا لە. باشە واعلموا ان فیکم رسول اللە بزانن پێغەمبەری خوا لە ناو ئێوەیە علیە الصلوە والسلام فمادەم سوننەتی باقی بێ لە ناو ئێمە دەکا ئەویش لە ناو ئێمەیە ف تەحیاتەکە کەلیماتەکە بەو شێوازە دەبێ کە علیە الصلوە والسلام گوتیتی السلام علیک ایها النبی ورحمة اللە ئەوها ئەولاترە بگوترێتن ئەگەر نوێژەکان چار ڕکعاتی بوون یان سێش بوو لە ڕکعاتی ئەخیری متەوەڕیک دادەنیشی نەوەکو مفتەریش. متەوەریک ئەوەیە ئەو پێیەت لە بەینی ئەژنۆ و پێت بێتەوە، پێی چەپت لە بەینی ئەژنۆ و پێت بێتە درێ، ئەوە مەعلومە لە لای هەمووتان وەکو لەو ڕەسمەش دیارە. لە تەحیاتی دووەمدا لە دوای تەشەهود سەڵاواتی ئیبڕاهیمی لێ دەدرێتن علیه سلام اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. سوننەتیشە لە دوای سەڵات اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن وعذاب القبر ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك هەر دوعایەش تر دوای سەلام دەدرێتەوە بەلای ڕاست. السلام علیکم ورحمة اللە السلام علیکم ورحمة اللە کەلیماتەکە وایە هەندێک دێ السلام علیکم السلام علیکم ورحمة اللە وبرکاته کورت کردنەوە نا هەردووکی السلام علیکم ورحمة اللە السلام علیکم ورحمة اللە واردە ئەویان واجبە لەوە خلاف هەیە هەندێک دەڵێن بەس لە سەلامی دووەم جەهر پێ دەکەی نا لە هەردووکی سەلام جەهر پێ دەکرێت. سوننەت وایە لە هەردووکی جەهر پێ بکرێ و لە دوای سەلامیش حەدیسێش ترمان هەیە علیە الصلوە و السلام لە دوای سەلام دەگۆ اللە اکبر جهرا ئەوەشیان لۆ ئیمام. ئەوجە دوعایەکانی واریدە لە دوای نوێژ دەخیندرێتن. ئێستا چ پرسیار هەیە دەربارەی نوێژ؟ ئیمام دەرێ اللە اکبر لە دوای سەلام کە سەلام دەداتەوە السلام علیکم و رحمة اللە السلام علیکم و رحمة اللە علیه الصلاة والسلام ڕووی دەسوڕاند و دەگوت اللە اکبر ئەوجا خەڵکەکە ئەوی نوێژی تەواو نەکرد بوو هەر دەستانەوە نوێژیان دەکرد. استعاذە بەس یەکەم جار لە دوای دوعای استفتاح لە دوای اللهم باعد بین بین خطایا لە دوای وجهت وجهی هەر یەک لەو دوعایانە ئەوجا دەرێ اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم الحمد للە هەر ئەو جارە اعوذ باللە یەک. مامۆستا گەر مەلا بڵێ ئیشەکەی سەرێ خوێندم پێ ڕانەگیشتم فاتحەی لەگەڵ تەواو بکەم چ بکەم یانی بەس لەگەڵی بڕۆمە سوجدە یان یان تەواوی کەم. ئا تەماشای کاتێک دەڵێن لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب لە دوای ئەوەی کە دەڵێت تەئمین دەکا ئیمام تەئمین دەکا ئەتوو محاولە بکە بە کورتی و بە موختەسەری فاتیحایەکەت بخوێنی ئەگەر پێ ڕانەگەیشتی ئەوەندەی پێ ڕاگەیشتی بیخوێنە ئەگەر زانیت لە ڕکوع هەر دەستەوە بڕۆ ڕکوع تەکمیلەی مەکە. باش با هەر تەواوی کە مەسەلەن جەهریەکانە لە میوان و عەسری دەڵێن ئێستا. ها عەسر لۆ پێ ڕاناگەی لەگەڵ مەلای لۆ پێ ڕاناگەی خۆ خەر. مەلای من پێ ڕاناگەی بەڵام لێ پێ ڕاناگەی. ئێ دوعای مەخینە ئیستیفتاح مەخینە ڕاست بڕۆ ناو فاتیحە. عەجەلەیە جا لۆ قسە مەڕۆ. ئێ ئێ دوعای ئیستیفتاح مەخینە ئەتوو کە دەچێ ناو ئەوەی مادەم ئەو ئیمامەکەت. ئێ قیچەک قیچەک ئەتوش بکە حەدر خوا عەفت کە ئەتو لۆ هەندە بە ئەوە دەخینیەوە. بەڵێ ئا لەوە خیلافە ئیمام ئیبن حەزم دەڵێ هەر کەسێک فاتیحەی نەخینی ڕکاعەتی لۆ نییە بەڵام جمهور وەها مەفهومیان وەگرتیە عولەماکان هەموو مەفهومیان وەگرتیە ڕکاعە بە مانای ڕکوع دێتن کابرای بە ڕکوع ڕاگەیشت پێشی ئیمام برێ سمع الله لمن حمده ڕکاعەتی لۆ حسێب. مامۆستا السلام علی النبی مامۆستا نایەنە سەحابە کاتێک کە لەگەڵ مخاطبیان بەرامبەریان پێغەمبەر صلی اللە علیە و السلام علیکم. ئەی باشە ئایەت دەفەرموێتن واعلموا ان فیکم رسول اللە علیه الصلوة والسلام بزانن کە پێغەمبەری خوا لە ناوتانە ئەو ئایەتە بە مردنی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام نەسخ بووە یان ئەو ئایەتە حوکمەکەی باقیە الی یوم القیامە لەبەر ئەوەی سوننەتی پێغەمبەر علیه الصلوة والسلام لە ناومانە ئەدی ئەوە نیە صلوا کما رایتمونی اصلی ئێمە وا وەکو ئەو نوێژ دەکەین هەموو حەدیسەکانی ئەو دەیننەوە ئەدی ئەوە پێغەمبەر علیه الصلوة والسلام لە ناومان نیە فمخاطبە کردنی دووەم لەوە خلاف هەیە ئایا یعنی خلاف هەیە دیسان لێرە ئایا پێغەمبەر علیه الصلوة والسلام کاتێک کە مردێ مخاطبەی دەکرێ یان نا ئەوانەی کەوا یعنی ئەوە هیچ ئەهلی تەسەوف دەرێن حەیات و مردنی پێغەمبەر علیه الصلوة والسلام وەکو یەکە کە واش نیە لەبەرئەوەی پێغەمبەر علیە الصلوة والسلام وەفاتی کردیە، بەڵام حەدیسێکمان هەیە دەڵێتن هەر کەسێک سەلامم لێ بکاتن. خوای گەورە ڕۆحەکەم دەگێڕتەوە تاوەکو جوابی دەدەمەوە. بەڵام عیبادەت تەوقیفیە، کەلیماتەکان، ویحق الحق بکلماته، خوای گەورە ئەو کەلیماتانەی لەسەر زاری پێغەمبەر علیە الصلوة والسلام لۆ ئێمە ناردیە بە تەوقیفی، باشە یەعنی وەحیە لەلای خوای گەورەوە ئەوها هاتیە، نابێ ئەمن ئەو وەحیە دەستکاری بکەم، لۆ ئیبن مەسعودی نەهاتیە وەحی دەستکاری بکا. لەبەرئەوەی وا وارید بووە و تەنها ئیبن مەسعودە وا دەڵێ هەموو سەحابەی تکە ئەوها بەو شێوازە نوێژیان کردیە لۆیە قەولی وی ڕاجح نیە واللە اعلم. مامۆستا بەڵێ. کاتی ڕاوەستانێ برێن حەدیس هەیە برێ سەرە پەنجەکانت ڕێک لە قیبلەی بی برێن پێت وا با باسمان کرد باسمان کرد وتمان ڕوو لە قیبلەیە پەنجەکانت هەموو لە قیبلەیە ئا پێشت ڕووی لە قیبلەیە و پەنجەی پێ و دەست هەموو دەبێ ڕوو لە قی ئیتجاهت ڕووی لە قیبلە بی. باشە یەعنی هەمووی دەبێ ڕووی لە قیبلە بی وە شێوازی ڕاوەستانەکەمان بەیان کرد ڕاست و ڕاست بوو تەواو لەگەر شانیشت بی. ئا لە چاو داخستندا ئیمام ئیبن قەیم دەڵێتن ئەگەر کابرا دەیزانی خشوعی و خضوعی زیاترە لەوەی چاوی دابخاتن کەڕاهیەتی تێدا نیە بەڵام زۆربەی عولەماکان دەڵێن کەڕاهیەت تێدایە لەبەرئەوەی علیە الصلوە والسلام تەمەشای جێگای سوجدەی خۆی کردیە وە ئەگەر لە ناو مزگەوت بووی یان لە شوێنێکی قەرەباڵغ بووی ئەسڵەن چاوت دامەخە با نەبیە جێگای شوبهە و ڕیا یەعنی شەیتان با ئەوەندە نەکاتن ئەتو خۆت ئەوها بە زەلیلی پیشان بدەی نا نوێژەکە کوە ئەوها بکەوتەوە. بەس مامۆستا ئەمن لە ئیمامەتی ئەوەم کرد یانی کاتێک چاوم قەپات دەکەم هەم لەبەرکردنەکەم باشتر لۆ دێ ئاوازەکەشم ئەوە نەفسیەن ئەوهای نەفسیەن ئەوهای ئەگەر خۆت فێر بکەی هیچ فەرق ناکە ئەگەر خۆت فێر بکەی یعنی بە خۆت وات لە خۆت کردیە کەوا چاوت دابخەی باشتر لە دوێ هیچ عیلاقەشی پێوە نییە. لە هەموو شوێنەکان تەمەشای شوێنی سوجدە دەکەی چاو داناخەی بەس ئیمام ئیبن قەیم دەڵێ ئەگەر کابرا دەزانی خشوع و خضوعی زیاتر دەبی و لە ماڵێ و بە تاقی تەنیایە و خاستەن لە سوننەتەکان جار وایە کابرا حەزی لێیە جەهریش بە سەوتی خۆی دەکاتن دەرێ هیچ ئیکڕاهی تێدا نیە مادەم سەبەبەکە خشوع و خضوعە و لە ماڵێ و جێگای ڕیا نیە. مامۆستا بیستم لە کاتی تەشەهود یانی پەنجە ڕائەوکردن. بەوەشمان هەیە و حەدیسەمان هەیە لە کاتی کەلیمەی ئیخلاصدا اشهد ان لا اله الا اللە تەمەشای پەنجەی کردیە ويدعو بها وينظر إليها دوعاشی پێ دەکرد و تەمەشاشی دەکرد ئەوەشیان سوننەتە تەنها لە کاتی دوعاکردنەکە کە حەرەکەی پێ دەکاتن و ئەوە لە شێوازی حەرەکەشدا ئیختلاف هەیە دیسان لە بەینی ئەهلی سەلەف هەندێکیان دەڵێن ئەوە هەندێک دەڵێن ئەوە ف ئەبو ئیسحاقی حوەینی دەڵێ، لە لای شێخی ئەلبانی بووم ئاوا نوێژم دەکرد پێی گۆتم ئەوە حەرەکە نیە ئەوە ڕەفع و نازلە حەرەکە ئاوایە دەرێ تۆزێک بەحستەم یەعنی ئەوە نەبیتن ببتە جێگای ئەو. لە دوای سەڵاواتی ئیبراهیم یەعنی لە دوای لەگەر سەڵاواتی ئیبراهیمی لە دوای تەشەهود لە پاش اشهد ان لا اله الا اللە اللهم صل علی محمد ئەوانەی کە بە مانای دوعا دێ دەتوانی وا بکەی. مامۆستا دەی بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم کە بێتاقەت بوو لۆیە پەنجە واری دەکرد ئەوە سوننەت نییە حەدیثیش هێسان ئەوهای باس دەکرد جارێ دەبوو چ بە تەمەندا چوو ئەوە پەنجەی دەجولا دەلەرزی شتە ڕاستە پەنجەی دەلەرزی. علیە الصلوە والسلام بێتاقەت نەبووە علیە الصلوە والسلام لە ئاخیر نوێژی بێتاقەت بوو کە چۆوە مزگەوتێ بە دانیشتن نوێژی کرد، ئەبوبەکری سدیقیش لە تەنیشتی بە پێوە نوێژی دەکرد و خەڵکەکەش بە پێوە نوێژی کرد، تەنها ئەو نوێژەی بێتاقەت بوو هیچ نوێژێکی بێتاقەت نەبووە برێ بە نوعی بیتن و علیه الصلوة والسلام والعیاذ باللە والعیاذ باللە ئەمانەتی وەحی و ئەمانەتی شەریعەت خیانەت لێ دەکا، ئەگەر بێتاقەت بی نارێ ئەمن ئەوە بێتاقەتم ئەم گۆوە مەکەن وەنیە؟ کو بەیانی ئەوە ناکا؟ ئه پرسیاری تر چمان هەیە؟ مامۆستا لە کاتی دانیشتنەکەی بەس بەس ئەوەی تازە بۆی پێی برێن پێی ئەوەی پێی ڕاست دەکەی یعنی بەس ئەو ناوی سوننەتە وەک مەبەستم ئەوە سوننەتە ئەلی ناوی کە ئەلی پێی ئەوە ڕاست سەر چەپی لانەی ئەوە نەخێر ئەوە وارد نییە ئەوە بەس لە مەزهەبی ئیمام شافعی دەڵێ دەتوانی بیکەی بەڵام ئەوەشیان صحیح نییە ئەوەیان ئەوەیان سوننەتە فەرموو ئەوە لە ڕکاعەتی ئەخیریش بەو شێوە متوەریک سوننەتە متوەریک خاستەن ئەگەر تۆزەک جسمت گەورە بوو ئەوەی تەنیشتت لە نوێژێ وا مەکە مەبیە بار لەسە ئەوی تەنیشتت بە مفتەریش نوێژەکە بکە نەک بە متوەریک باشە ئانانم ئەگەر یعنی ئەوە لۆ ئیمامیش خاستن سوننەتە مەئموم لۆ ئەوەی تەنیشتی ئیزعاج نەکاتن با متوەریک نەبی مفتەریش نوێژەکەی بکە. شاز نەبیتن بەڕاستی لا. نانا ئەوەی تەنیشتت ئیزعاج مەکە لا ضرر ولا ضرار. تەواو بووم وەختمان. ئەمەش تەواو بوو. لەوەدا دیسان خیلاف هەیە دەڵێن ئەگەر جەهرەکە ئەوەندە نەب یعنی نە هەمز بی نە جەهر بی نەک هاوار بکە یەک بەخۆت تۆزێک وەسەت بەینی جەهر و. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة.